دیاری سەرکەوت خەتات بۆ کەناڵی زووم تیڤی هیوادارم بەدڵیان بیتن. حیزکردنی لەگەر پلاستیکی دانانەکەی. ئێستا خەڵکی دیزاین دانانم لەسەر لاپتۆپەکەی خۆم. طبعا شاگردەکانشم هەموو لە دەرەوە شت و خەریک شتەکان ئامادەکەن بەرەو کار بەڕێکەوین تامانەوە ئامادە دەبن. دیزاینێکمان هەیە، دەمێ ئەو دیزاینە حازرکەین. ڕۆژانە سەعات پێش 8 حازرە بین، لە بۆ 8:30، 8:20 دقە بەرەو کار بەڕێکەوین انشاءاللە. ڕۆژانە خۆم سەرپەرشتیان ئەکەم و بەڵام ستا ماوەیەکە ماوە دوو ماگە سەر ئەسکەلە و قاندرمە لەبەر فەقەرات، توش فەقەرات بوو، ناتوانم سەرکەوم. بەس لەخوا بەزەت شاگردەکانم، یەک لەوانە برامە لەگەڵ مشێ دەکاتن، دوو کوڕەکەی خۆمە، یەکیانش خوارزایەکمە، یەکیانش کەم ئەندامێکە لەگەڵ من ئیشەکان. تەمانەوە ئێستا حالیان ئامادەین دیزاینێک بکەین. سەرەتا هەموو دەست و خەت بۆ ئەو کاتە بە فڵچە و بۆیاغ بووە، نووسینی بەدەست بووە، لە قەدیوارەکان بووە، بەڵام ئێستا هەمووتە کۆمپیوتەر. تەتەوەرمان پێ کردێت لە شەکەکارە مۆدێرنەکانی ئێستاکە بەردەوامینە سەری. هەر لە مناڵیەوە دەست و خەت وەکو هەر لە ئیبتیدائیەوە لاسای کتابمە کرد و سەیر کتابمە کرد، تەقلیدمە کردەوە بەبێ ئەوەی کە مامۆستایەکم هەبی یانەکو یەکێک فێرکارم بگرە. معارزشم هەبوو، یعنی زۆر کێشەشم لە بۆ دروست بوو تەگەیشتم ئەو مەرحەلەیە، بەس هەوڵم دایە وازم لێ نایە، یعنی تا ئەو مەرحەلەش لە خوا بەزیاد بی گەیشتم ئەنجامەکەی و ئێستەش وە بەرهەمەکەی لێ خۆم و. من ناوم سەرکەوت خالد عومەرە، پیشەم خۆشنووسە، مامۆستای خەتم و هەر لە مناڵیەوە لە ساڵی 89ەوە دەستی خەت و شتی وا لەم گرتوومە، لە ساڵی 93 دەست بەو کارم کردیە، تا ئێستاش بەردەوامم. وەکو خەت ماوە ماوە نووسینی خۆشم هەر ئەیکەم، یعنی لە شوێنێک بیتن شتێکی وەرە ئامادەم، یعنی بۆ مزگەوتەکان نووسینم زۆر کردووە، لە سەر دیوارەکانم زۆر نووسین شتیان کردو قەدیمەکان قەدیم هەروە، بەڵام ئێستاش کەم کەمە ماوە ماوە جار جار وەکو یادگارێک دەرەچم بە یادی جاران. طبعا ئەو لە ڕۆژی جیهانی کەم ئەندامان ئەوم نووسی بوو، هەموو ساڵێ 3/12 ڕۆژی جیهانی کەم ئەندامان ئێمە، بەڵام 6 ساڵ دەبیتن یعنی بەس بە ناو ڕۆژی جیهانمان هەیە، وەکو پرسەمان هەیە ئێمە ئەومان نییە، ئەو ڕۆژەمان نماوە. بەڕاستی هیچ بایەخ و بە کەم ئەندام نادێتن بە هیچ شێوەیەک. ئێستاکە من ئێستاکە لەخوا بە زیاد ویستە خاوەن پیشەی خۆمم، دیزاینەکانی خۆم، ئەلیکوانە خەریک کارەکانی خۆم، کارەبایات و بەستان و کەناڵی. زۆر زۆر تامەزرۆی دەست و خەت بوومە. طبعا هەتا من ژیانم مابی، یعنی وەک جگەرەشێش چۆن ناتوانن جگەرە تەرکە، منش ناتوان بە هیچ شێوەیەک خەت تەرکەم. طبعا ئەوە نووسینی خەت جۆری زۆر هەیە، ئەوە نسخە وەکو ڕقعەیە، وەکو دیوانیە، وەکو ثرثە فارسیە، مستعلیقە، شکستەیە، جۆری خەتی گەلە زۆر هەیە. دیاری دەست و خەتی خۆم بۆ کەناڵی زووم تیڤی. 18 یەکی 2025 پێشکەشە بە کەناڵی زووم تیڤی. فومەکان فحص دەکرد لێ فحص دەکەن. والله ئاتەکە و ئاڕەکە فحص کرد ئاڕەکە با بزانم زەحمەت نەکات. پاوەر سێ. ئێمە لە لای حکوومەتەوە بە چاوەکی بەزەی سەیرمانەکرێن ینی بەسیترین شی کەمترین موچە لە لە هەموو عێراقدا لە هەموو دنیادا بگرای موچەی کەم ئەندامانە جگە لەوەش ئێستا کە من کەچم مسەنە ساڵانەی سارەکەم کە نوێەکەمەوە یانەکو غەرامەک شتێک دەدەم طبعا وەک مرۆڤی ئاسایی تعاملمان لەگە دەکرێتن و جگە بێ یان هیچەوە جیاوازێکمان لەگەڵ ناکەن. یان برێن ئەوە کەم ئەندام داشکاندن سەتا ئەوەندە هەیە مەتەنە تایبەت بە کەم ئەندامانە تا ئەو شتەی ئەو نییە لە هەموو دنیا ئەو شتە هەیە بەڵام لە عێراق نییە بە تایبەتی لە کوردستانی خۆمان. ئەوان لە ژیانمدا زۆر ئیشی کەم کردی هەر ئیشەم نەبووە بەس هەتا کەتیمە سەر سکێ تەواو دەستم لەو ئیشە هاتێ ئێستا بەردەوام لەسەر ئەو ئیشەمە بەڵام ئیشی کەم کردیە ئیشی حەلەویاتم کردیە. ئیشی لە فەم کردیە خواردنگە و شتی وهالا ئیشی پینەدۆزیم کردیە پێڵاو دوورین و شتیوانە شارەزایم لەوە هەیە. لە موسڵیش 11 ساڵ لە موسڵ بوومە سەرەتا لە موسڵەوە دەستی خەتم هەبوو دوکانم لێ دەردانابوو لە موسڵ لە ساڵی 98ەوە هاتوومەوە هەولێر بەڵام ولادەتم ئەسڵی خۆم هەولێرە لە هەولێر لەدایک بوومە 11 ساڵ لە موسڵ بوومە لە موسڵیش خوێندیمە هەندێکم بە عەرەبی خوێندیە هەندێکم بە کوردی خوێندیە. زۆر بین ئەحمەد. وانە من لە 22 تابق لە عیمارەیەک لێ دەر بەس ناوقەدی خۆم بەستا بوو دابەزیمەوە خۆم شۆڕ کردەوە ئیشم نەکردی تقریبا ماوەی یەک سەعات زیاترش طبعا ئەو ئەو شوێنە کە چین خەڵک ناتۆ سەیری خوارەوەی کە سەرە سوور لای ئێمە زۆر ئاسایە زۆر زۆر یان وازم ئێستاکە وەلا عەردا نوشتم هەر شوێنەکە بەرز نییە دۆر چوار مەترە تقریبا سێ و نیو چوار مەترە بەس وازم لە عەردا نوشتم هیچ ئەوە نییە شوێن چەند بەرز بی لای ئێمە زۆر زۆر ئاساییە کێشەمان نییە و تابلۆ چەند گەورە بیتێن مۆزوعی ئەومان نییە هیچ مشکلەمان نییە تابلۆمان دروست کردیە 80 متر مربع لە بۆ زاخۆ بردومانە لێرە دروستمان کردیە پارچە پارچە لەو دە لێکمان داوە حاضرمان کردیە بەیانی ڕۆشتینە تا عەسر کۆتایمە بە ئیشەکەشینایە لەخوا بەزیادتن با بڕۆ ئە بەسە بەسە. حرفی زەید بابێ ئەمە کێشەمان کارەبامان زۆر خەتەر وایر وایر زۆر تووشی کارەبایان دەبین ئەومان لای من بەس ئەوە زەحمەتە خەتەرێکەمە ناخۆشی من بەس کارەبایە یعنی ئیشەکەین جارەوە چینە ناو سەقفەک ئەو سەقفەیە ڕوپۆش کرا بالیکۆبۆن ئێستا ژیرەوە زۆر جار تووشێ بوونە کارەبا خراپ ئەمەی گرتیە. کەم ئەندام ئێمە بە وەکو لە جەستە ئەوانە کە کەم بیتن ئێمە بۆ مرۆڤانە دەرێت کەم ئەندام بەڵام جیاوازە جیاوازی کەم ئەندام لەوەدا نییە ببوورە کەم ئەندام ئەوەیە کە حاشەک دوو لە ڕووت بینەران ئەو کەسەیە کە حاشەک لە عەقڵ کەم ئەندام بیتن یعنی لە لە سەقافەت و لەو شتانە لە مەعریفەت ئەوە بە من ئەوە کەم ئەندامە بەڵام وەکو ئێمە بەجەستە بە چاوی کەم ئەندام سەیرەکرێن کەم ئەندام توانای زۆر زۆری هەیە. لە خوای بەزیاد خوای گەورە ئەگەر یەک بەشێک لە جەستەی لە ئێمە ئەستانی بەڵام زۆر بە زیادەوە تەعویزی کردوینە. ئێستا کە کەم ئەندامان تێدا هەیە بەهرەمەندی زۆر زۆر بە توانایە زۆر زۆر بە یعنی بەهێزە ئەو توانای لە کەم ئەندامدا لە مرۆڤ ئاسایەکاندا نییە بەڵام لای من کەم هەیە ناڵم نابیتم بەڵام کەم ئەندامان هەیە زۆر یعنی بێ هێزە زۆر لاوازە لە بەرامبەر ژیاندا یعنی خۆی حاشە بە کەم ئەبینیتن یعنی چالاک نییە بەڵام هەیە هەیە فێر ساڵ بووە. هەیە چاوی لە دەست ئەو خەڵکانەیە فێرە سوالکردن بووە بەڵام ئەو کەسێک کە بە ئیرادە بیتن و بە غیرەت بیتن ئەو شتەی قبول ناکات و. ئەوەش کورسی کەم ئەندامان تایبەت بە خۆمان ئەوانە وەکو سرعات جارەوە لەسەر ڕاوەستین وەزنەکەمان هەموو لەسەرێکەوە نەمینە سەرێک لاقمان نەمین ئاوالە زۆر زۆر خۆشە. تەبعەن من تەمەنم شەش مانگ بوو ساغ و سەلامەت بووم بەهۆی نەخۆشیەکی بەسیتەوە منە داخلی نەخۆشخانەی فریاکەوتن کرد ئەو کاتە دەرزێکیان بە هەڵا لێدام لەلایەن سستەرەشی بەڕێزەوە قسمەتی من دیارە خوای گەورە ئەوەی دانابوو لە شش مانگەوە قاچەکانم لەدەستدا من یعنی حالەی بەغدا کرد ساڵێک و شش مانگ ماوەی مانگ جارێک هەر سەردانیان نەکردم لە بۆی کارەبامیان لەدام دکتۆر سێ ئەمەلی لە بۆی دانابووم یان یان شێت دەبی یان دەمری یان شەرە دەبیتن ئەو قسمەتی من خوای گەورە ئاوای دانا ئێستا کە من کەم ئەندام بەڵام خۆم بە کەم ئەندام دانانێم وەکو لەبەر چاو کەم ئەندام خەرج سەیرمەکە کەم ئەندام بەڵام لە خوای بە زیاد بی بەهرە و توانای زۆر زۆر تریشم تێدایە جگە لە خۆشنووسی و خەتاتی زۆر بارێت کەش دەزانم لە خوا بە زیاد بی خۆم بەکەم ئەندام نازانم. ئەحمەد. وەرە کوڕم بزانم چ لەفەکمان هەیە. تەبعەن ئەو شانە خۆمان لە ماڵ خۆمان دەیکەن لەبەر ئەوەی دوکان و شتم نییە من یەک خەڵک دەمناسی ناسراوم لە هەولێر بە حکمی ئیشەکەم و بە حکمی ئەوەی کەم ئەندامم ئێستا لە هەموو عێراق من تاکە شخصێکم ئەو ئیشە قورسەیە بیکەم و لە لە ناو ماڵی خۆم دەیکەم زۆر یعنی بەناوبانگم لە هەولێر لەبەر ئەوەی تاکە شخصێک ئەو شخصانە ئەو ئیشە بکاتن بەو شێوانە کە دروست دەکرێت حرف جەلەف نوعێتی زۆر هەیە هەیە پێدەرێن چەنە لیۆم هەیە پێدەن قایش هەیە ساب ئەلمنیۆم بە بە شفا بێ شفا ئەنواعی هەیە طبعا ئەو لەفانە زۆر هەیە ئێستا بێ لێوە کە سادەیە دروست دەکرێتن. ئێستا لەو شتە تقریبا خەریکە برم خۆم تەقاعد کردیا لەبەر کەمێک لەبەر نەساغیم دوو الحمدلله ئێستا کە وەستایەکانم باش فێر بوون و زۆر چاک دەستیان لێ ڕاتەوە حەزیش دەکەم ئەو دارە خۆم بچینم لە دوای خۆم خەڵکەکی زۆر استفادە لێ بکاتن هەر خۆم نەبیتن. شنو هذاك؟ لا لا تەمەشاک طبعا دەبی بزانە و حرفە لە شۆ دەست پێ دەکەی سەتایەکەی و کۆتایەکەشی بزانێت برەوەی دەست پێ بکەین. کەناڵی. ئەخە مەبەستم یەک سترۆک بیتن فومەکەی پارچە پلاستیکەش سوور. هەر چ بیتن بی لە پارچەکەم دەنێ. هەموو کۆم بکە. هەواکەی بینە سامان. ئەمڕۆشم. دیاری سەرکەوت خەتات بۆ کەناڵی زووم تیڤی هیوادارم بەدڵیان بیتن.